کاکەییەکان پێکهاتەیەکی ئایینی جیاوازی هەڵەبجەن، بەپێی نووسراوەکانی شاخۆشێنی لوڕستانی لە سەدەی پێنجەمی کۆچی کە سەردانی هاواری کردووە، خەڵکی گوندەکە یارسانی بوون، بە ئێستاشەوە خاوەن ئایین و بیروباوڕی خۆیانن، بۆ ئەنجامدانی بۆنە و مەڕاسیمە ئایینیەکانیان، وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێم پڕۆژەی ماستی قەڵاتێی بۆ کردنەوە. بە پێویستمان زانی، بە ئەرکی سەرشانی خۆمانمان زانی کە پارێزگاری لەو نەریتە جوانە، لەو کولتوورە جوانە بکەین، بۆیە هەستاین بە دروستکردنی جێگایەک بۆ ئەو شوێنە لەسەر ڕاسپاردەی جەنابی وەزیر و بودجەی پێویستی بۆ تەرخان کرا، ئەویش 77 ملیۆن و 483 هەزار دینارە. ماستی قەڵاتێ نەریتێکی یارسانییەکانە، لە دووەم بەشی بەهاردا ئەنجامی دەدەن، کە ماست سیمبولی بەخشینی نەریتەکەیانە. بەرهەمی شیرەمەنیەکانی حەیوانات ئەو وەختە بووە هەموویان کۆ کردێسۆ هیچیان لێ ناناوێ هەموویان کردەوە ماس ئەو ڕۆژە بردیانە دابەشیان کردەوە سەر ئەو کەسانە کە نەیان بووە ئیتر ئەو ڕۆژە هەمووی هینی بووە دۆ و ماس و ڕۆن و ئەمانەیان بووە ئەو ڕۆژە وەکو جەژنێکی یادگاری ئیتر هەر ماوەتەوە هەر لە زەمانی کۆن هەتا ئیستە. ڕابەرانی ئایینی یارسان لە هەرێمی کوردستان بڕیاریان داوە مەڕاسیمە ئایینیەکانیان بە ئاشکرا ئەنجام نەدەن و خۆیان دەڵێن ڕێکارە ئایینیەکان بۆ خودان نەک بۆ خەڵکی. چالاکی ئایینی ئەوە پەیوەندی بە قەراری ڕابەرانی ئایینیەکەوە لە باشووری کوردستان هەیە کە پێیان باشە ئێستا لەم کاتە بە ئاشکرا ڕێوڕەسمی ئایینی نەکرێت. لە ئەنجامیشا ڕێوڕەسمی ئایینی بۆ ئەوەیە کە خودا لێ ڕازی بێ نەک بەو کەسانەی کە لە چواردەورتن. گوندی هاوار بە خاکی پیرۆزی یارسانەکان ناو دەبرێت، چەندین مەزاری ئایینی کاکەییەکانی لێیە و خەڵکی یارسان لە تەواوی ناوچە جیاجیاکانەوە بۆ زیارەت سەردانی دەکەن. هەر بەهۆی مەزارگەکانەوە پیرۆزیەتیەک بەخشیاوە بە خاکی هاوار، ئەوانە لە دیارترینیان شاخۆشێنی لوڕستانیە، پیرە سمایڵی کەوەڵانیە، کاکەی جاورە، شای برایمە، هەموو ئەم میری سوورە. پێشووتر هیچ بۆنە شوێنێکمان نەبوو کە بۆنە تایبەتەکانی خۆمان یاخود کۆمەڵایەتی بێ ئەگەر ئاینی بێ تێدا ئەنجام بدەین بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە زۆر خۆشحاڵین کە ئەم شوێنەمان بۆ دروست کراوە و بۆنە تایبەتەکانی خۆمان. بەپێی ئامارەکان ژمارەی کاکەییەکان لە هەرێمی کوردستان و عێراق نزیکەی 200 هەزار کەسە، لە هەڵەبجەش لە گوندەکانی هاوار و هەوارەکۆن و دەرەتفێ نیشتەجێن، ساڵانەش ڕێز لە مەراسیمە ئاینییەکانی موسڵمانان دەگرن و پەیوەندییەکی بەهێز لە نێوانیاندا هەیە. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، گوندی هاوار.